دیداری یەکێتی تەواوکەری کۆنگرەی ژوارە بێ لە کۆنگرەیا گۆڕانکاری کرا لە هەیکەلیەت گۆڕانکاری کرا لە دەموچاو بەڵام ئەوەی کە نەکرا لە کۆنگرەی ژوارە ئێمە ئەمانەوێت لە ڕێگای دیداری یەکێتیەوە کە گۆڕانکاریە لە سیاسەت کە پیاچوونەوەیە بە سیاسەتی یەکێتی بە سیاساتەکانی یەکێتی بە ڕوئیا ئایا با تەقیمێکی بکەین ئایا ئەو مەبدە و پێناسەی یەکێتی سیاسەتەکانی یەکێتی ئەوەی ئەمڕۆ گونجاون لەگەڵ ئەم سەردەمە یان نا ئەم مناقەشانە ئەکرێ و ئەم دیدارە ڕاستپاردەی ئەبێ ئەو ڕاستپاردەش ئەبن بە سیاسەت کە ئەچەسپێنرێن کە ئەو کاتە هەموو ئۆرگانەکانی حزبە بێ پابەن بن پێی ئێمە و مانان لەناو حکوومەت دەبێ پابەن بین پێی پەرلەمانتارەکانمان مەجلیسی مەحافزەکانمان هەموو ئەو کەسانی کە خزمەت بە کۆمەڵانی خەڵکی کوردستانەکەن لە چوارچێوە و لەژێر چەتری یەکێتی نیشتیمانی کوردستانەوە ئەو کاتە ئەتوانن بەو ڕاستپاردانەوە بێنەوە ناو مەیدان